ئەمڕۆیادی ئەمڕۆژە کراوە کە لە حەفتەی پێنجی ساڵی 1970 وەکو باس دەکەن ڕۆژی حافە بووە کە هاوڵاتیانی گوندنشینان ئامادەکاریان کردووە بۆ ڕۆژی دەژن، بەڵام لەو کاتەدا کە ئێوارە بووە بە چەکی قەدەغەکراوی کیمیای ڕژێمی لە ناوچەی بەئەس بردوومانی گوندەکە کراوە. ئەمەش بووە هۆی کە چەندین کەس شەهید و بریندار بوون. بۆیەش ئەمڕۆ یادەکە کرایەوە، وەک دەبینین لەم گۆڕستانە گۆڕستانی شەهیدان لە گوندی قەشان لە دۆڵی خۆشناوەتی لە سنووردارێ ڕاپەڕین. ئەمڕۆ یادی کرایەوە بە دانانی تاجە دڵینە و بە ئامادەبوونی بەرپرسان و یادی ئەم ڕۆژە کرایەوە کە ئەم ڕۆژەدا وەکو باسی کرد چەندین کەس شەهید و بریندار بوون. بەشێکیان لێرە بوون، بەڵام ئێستا با بڵێین چونەتە دەرەوە. هەر بۆیە وەکو دەیبینن ئەمڕۆ یادی ئەو ڕۆژەیە کە چەندین کەس شەهید و بریندار بوون. من دەمەوێت بەشێکیان وەرگرم تا لێرە گەر لەگەڵ مان بن. کاکە سڵاوت لێ بەگەر پێم بڵێیت تۆ چەند کەست شەهید بوون لەو ڕۆژەدا، پەیامت چییە؟ بەڵای پەیامە ئەوەیە، یعنی ئاوڕێک لەو کە سوپاری شەهیدان بدرێتەوە هیچیان بۆ نەکراوە، بە تایبەتی بەرکەوتوانی سەک کیمیاوی. ئێستا خۆم یەکم لەوانە پاسی تووشی حەساسی چاوی بوویمە، تا ئێستا چەند جار چووینە بۆ وەزارەتی، یعنی ناوشتەکانمان لەوێ بەس حەد دەڵێن بوجەنیە. ڕاستی یەکێک داکەمەوە یەک لەوان هەموو نەخۆشی توش بوو نەبەرکەوتی سەک کیمیاوی، تا ئێستا هیچ هەمووی بەگشتی کە سوپاری شەهیدان هیچیان بۆ نەکراوە. بەسترین شت ئەو ڕێگاوبانێ ئەو زادە ئێستا تادی ئێرەبیست لە زادی قێڕە تا ئێرەبیست پێنج دەقەت پێدەچی. ڕاستی ئێرە زۆر نزیکە، بەس ئێستا وەعدیان داوە بڵێن شتێکمان بۆ بکەن نزا بە تەمای خوای گەورە. نەخێناوەڵ ئەوی بەرکەوتی سەک کیمیاوی هەندێکیان مستەحقەکان بڵێین دەگمەنن، هەندێکیان کراونەوە، هەندێکیان نەکراونەوە. من دەمەوێت کەسوکارێکی تری شەهیدانی ئەو ڕۆژە وەرگرم. کاکە سڵاوت لێ بەگەر پێم بڵێی بۆمان باسکەی ئەو ڕۆژە چۆن بوو و چەند کەس لە ئەندامی خێزانەکەتان شەهید بوون؟ بەڵێ، ئەم ڕۆژە بوو حەفتەی پێنج ساڵی 1985 پۆلێک فڕۆکە هاتن گوندی وەرەیان خەڵتانی خوێن کرد بە سەکی شیمیاوی قەدەغەکراو. ئەم ڕۆژی ڕۆژی عارفە بوو، تەبعەن ئەو مانگمانجی ڕەمەزان بوو، بەیانیەکەش جێژن بوو، کە جێژن بوو کچوو کوڕەکانمان خۆیان عەزە دەکرد بۆ جێژن و بۆ جێژنانە بەیانی جێژنانە لێک بکەن. مەرگ ڕێگای نەداوانە جێژنانە جێژنە پیرۆزە لێک بکەن. ئەم گوندە هەر ئەم کات 36 شەهید و دەیان برینداماندا، ئەو کات 36 شەهید و تقریبا نشینەوە 100 بریندارێکماندا. ئەو کات بەڕاستی ڕۆژێکی زۆر ناخۆش بوو. ئەوانەی دەیان بینی ئەوە هەموو کەسوکاری ئێمەن، ئەوە برایە، ئەوە بابا، ئەوە نەنکمە، ئەو ئامۆزایە، هەموو ئێمەن. بەڵێ، تاوەکو ئێستا دۆڵی خۆشناوەتی لە ئاتە خزمەتگوزاریان لەداهەیە کە چەندین شەهید و برینداری قوربانی هەبووە. وەکو خزمەتگوزاری پێویست بوو بۆ ئەم مەنتیقە دۆڵی بالیسان خۆشناوەتی نەکراوە. لای هەموومان ئاشکراوە خۆشناوەتی لانکەی شۆڕش بووە. هەموو شۆڕشەکان لانکە بۆبووان، لانکە بۆ بەڕاستی شەهیدێکی زۆرمان هەیە، بریندارێکی زۆرمان هەیە. وا دەبینی ڕێگەکەمان چۆنە، ڕێگاکەمان چۆنەوە. خەریکە دیسان ئەنفال و چمیا باران دەکەینەوە، ئەم ڕێگای ئیوەنیە سارە پەیدا بڕوە، چەند جار ڕێمان گرتووە، چەند جار هاوارمان لێستا حکومەتی یارمەرە ئەو ڕێگامان بۆ چاپ بکەن، کاکە بۆمان چاپ بکەن. بەڕاستی خەریکە ئەنفال دەکەینەوە، خەریکە چمیا باران دەکەینەوە بۆ بتەم و تۆگە. داوا لە حکومەتی یارمی کوردستان ئەکەین بە پیل بانگاوازەکەی خۆشناوەتی، دۆڵی خۆشناوەتی بە تایبەتی گوندی وەرە بێن، کە ئەم گوندە بەڕاستی زۆر مستەحقە لە ڕوو ڕێگاوە، لە ڕووی خزمەتگوزاریەوە بۆ کەسوکاری شەهیدان. کەسوکاری شەهیدان گلەییان هەیە، دەرێ بازێکیان ماوە مینحەیان بۆ بڕێتەوە، مینحەکەیان بۆ نەبراوەتەوە. بەڵێ، ئەو کەسەی ئەوانەی شایستەن، بەم مینحەیە حەقوایە بۆان بکرێ، ئەوانەی شایستە ژنی کاکە لە هەر کەسێک هەر ئەوێکە دەریان کەن کاکە شایستەن لەیان بن، بەرەم ئەوانەی شایستەن بۆیان بکەن. ئێستا فەرموانە ئەو دادێ کە حەلیم و حەیشەوانە بەڕاستی لەوێ بووینە لەناو شتەکەی دابووینە، لەناو مۆزوعەکەی دابووینە، ئەوەی خوانەی کوشتین. ئەوانە لێنە زۆربەی زۆری مستحقی ئەوانە، هیچیان بۆ نەکراوە.
زیان لکوتان بو چی کافی تقریبی؟ عجبی لحکمت یاره میکروستان پرسی بره بو زیان لکوتوانی ایواره و شیخ وسان و بالستانه نک بینی هر ای منطقه خوشناواتی اوکانی کس که چمیه باران کراون یعن کس ضرور زیان یعن برکوتوان حقوه قربو بکرینوه او چا دلن آید حکومت عراق دا حکومت عراق اج دکن و دا حکومت یاره میکروستانی شکن کسوکاری شهیدان قربو کنوه از انک برین هری گونده که خوما که گوندی وره بل شهید و ای شهید زور و ای چیمیا باران کرا راست او ای کس نزیک کان من روشتون او روشتون فال خوش بی بل هم هر گوندی من و شیخ حسن او بالسان او منطقه کردستان به ام براسی زرر مند نک برم والله حق گونده که خوما دی گونده که من قرب کری تو همویا دا حکومت یریم کردستان کو حکومت عراق کین قربو مام کاتوا امیت کرناوانا فاصن پیتان باش امیت کرناوانا دکتر ای بلین حسین پیتا اون در پرسان کی آمده بندیرا بکو بلین ای او سالانه کا او یاده دکریتو بو ای کام یاده ام یاده بنبه کا خرج بزانه کا حکومت یلی میکروستان بزانه گوندیا کی کنای وری له دول خوشنواتی قزایرانیه کا گوندا ای خلطان خویم بو ای چمیا بارک را ای بو اویات بس سبارت با ای بله شادیه یاد کنه وکی یعنی مبالین اورو کاگ لقمان وردی برسی ملبندی رافرین ای اورو وعده ویدا وک ولا کما متساکن و زو سپاسی بربری نه کاگ ابراهیم شکین قائم قام ای براسی زور پیمان ممندی کاگ روار مسول ملبا مسول ای بربات شهیدانی رافرین زور با زور با او بونانا ما ده کاگ ابراهیم متایبت مد ناحیه زور سپاسی اداري رابرين بلا يا شادية حزبي وحكمي زور سباسي عندك فريزن يا باش بخير من ستاو بلا يا اوكا جزيز من ديار عم بو يادي ستيس شش طالي قنتي وريه كالام روشدا كاوكو باسم فير كاولاتياني ام قنتي اخوان اما دكتور جوا بو روشي جشن بلا جيمي لنا في بحثي او كاتبة تشكي هذا قطراوي كيميائي فتايدا نزیک است که شش کسی در دفتر شهید بودند، چندین کسی شهید بودند. در اون بام حالا سیانش می دهد لونی گران که تا وقتی استاد دور خوش نواختی و کوچیز خدمت نکردند، زیان لکوتانش کار بودند.